بازارەکانی قەرەباڵغنە و هاوڵاتیان بۆ بازاڕیکردن زیاتر باشەوان دەچنە دەرەوە. هاوکاتە و ئارامیش بۆ قوربانیدانی هێزی پێشمەرگەی کوردستان دەگەڕێنەوە. سەرڕای قەیرانی دارایی و کەشی گەرمای هاوین، بەڵام شەوانی ڕەمەزان لە قەزای کۆیە. جیاوازە و شەوانە کوچە و کۆڵانەکان و بازاڕی شارەکە جمەی دێت. هاوڵاتیانیش ئەو ئارامەی کە لە ساییدا ژیانیان پارێزاوە بۆ قوربانیدانی هێزی پێشمەرگەی کوردستان دەگەڕێنەوە. سپاس بۆ هێزەکانی پێشمەرگا کە لە سایەی سەری ئەوان دەتوانین بە ئارامی ژیان بگوزەرێنین. و لە هەمان کاتدا هێزە ئەمنیەکان دەورێکی کارەیان هەیە لە پاراستنی شارەکان. بۆ زۆر سپاسی هێزی پێشمەرگە و سەری ڕێز و نەوازش بە هەموو ئەو شەهیدانە دادەنێنم کە لە شەڕی دژ بە داعش، دژ بە تیرۆر پارێزگاری لە شەرف و ناموس و خاچی کوردستانی پیرۆز دەکەن. بێگومان ئەم ئازادی کە ئێستا هەیە لە سای سەری پێشمەرگە و خوێنی پاکی شەهیدانە کەوا کردوانە بە قوربانی بۆ ئەوەی کەوا ئەم ئازادیە بەرهەمبێت، بۆیە جارێک کە جێگەی خۆیەتی کەوا ئێمە هەمومان وەکو هاونیشتمانیان وەکو کورد دڵسۆز بین بۆ خاک و نەتەوەی خۆمان و دڵسۆز بین بۆ هێزەکانی پێشمەرگە و کەلەبەرەکانی زەنگ دژی دژمنانی گەلەکەمان داعش دەوەستن کوردستانەکەمان ئارامە. قەزای کۆیە لە ئێستادا زیاتر لە 2500 خێزانی ئاوارەی عەرەب و کوردانی شەبەک و ئێزیدی لەخۆ گرتووە. ئەوانش لە سایەی هێزەکانی پێشمەرگە ژیانیان پارێزراوە، بۆیە ستایشی ڕۆڵی ئەو هێزانە و کورد دەکەن. ئابرام سەرچاوێمە تێن سەرسەرێمە و ڕەب العالەمین و بسترینێ و سەر بێ ئێخێ و کوردستانێ و پێشمەرگا و سەر هەردۆ چاوێن هاتن و سەرسەرێمەوە تەخسیری بۆ من نەکریا. ڕەبینم هاتینەش کۆیە ئەم نواز و هەڤالێت خۆم چەند هەموو بوو گتگن و خۆی بکە پێشمەرگە بسەر بکەبن و وەگە شنگالێ ڕزگار بکنم چنە شنگالێ. هێزی پێشمەرگەی کوردستان فیداکاری و قوربانیدان لە پێناو سەرجەم مرۆڤایەتی و گەلانی جیهاندا. سەلمێنەری ئەم ڕاستیەش لە ئێستایە پاراستنی خاچی پیرۆزی کوردستانە بە سەرجەم پێکاتەکانیەوە. لە بری هەموو جیهان شەڕی دژ بە تاریک پەرستانی داعش دەکات. کاروان نازم، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای کۆیە. سەردێڕەوەڵەکان لە کۆتاییدا.